نازانم ئەم ئێوارەی هەر لە خۆمەوە توڕەم نازانم چۆن هات دەبمەوە با تۆزی ئاو خۆم. پیاوی وا هەیە بۆی بڵێن پیاوێکی زۆر بەغیرەتە باشە لە بەسیترین شت توڕا بێت بە تایبەت ئەگە خەڵک دیار بێ باشە بۆ گیان ژنەکەی ها هەر ئەم ژنە ناوێرێ قسە بکا یەکسەر ئەڵێ گۆ ڕاگرە وەڵڵاهی ئەتنێرمەوە یەکسەر ئەڵێ ئەتنێرمەوە بۆ کوێ نێریتەوە بۆ ماڵ دایکی؟ ئەی تۆ هەر ئەو پیاوە نەبووی دە جار دەستی باوکیت ماچ کرد؟ دە جار مامۆسای مزگەوتت برد وتت مامۆسا گیان بەس ئەو کچەم بەنی من هیچم ناوێت؟ ها؟ فشە فشی چیتە؟ بۆ کوێ نێریتەوە؟ داغانت کرد وێرانت کرد ئەم ژنەت ڕسوا کرد ئەوەنەت مناڵ لێی خستەوە باشە وەکو کولالەن لێ کرد داماوە سەری بە بەریەوە نەماوە داماوە هیچی بە هیچەوە نەماوە ئێستا ئەینێریتەوە تخوا ئەوە غیرەتە عەلەساس من پیاوێکی بەغیرەتم.